بەهیوای کاتێکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، بەرگی دووەم، لاپەڕە 131. پرسیاری ژمارە 39. هەڵە لە کوێدایە؟ داوا لە شەماڵ کرا ژمارە 28 بنووسێت. وەک ئەنجامی لێکدانی ژمارە خۆ بەشەکان. شەماڵ نووسی 28 یەکسانە بە چار جاران حەفت. هەڵەی شەماڵ لە کوێدایە؟ وەڵامی ڕاست بنووسە. ڕاستە ڕاستە کە 28 دەکاتە چار جاران حەفت، بەڵام حەفت ڕاستە خۆبەشە، بەڵام چار چونکە خۆبەش نیە هەڵەیە، چونکە نوسرایە داوای لێکرایە لێکدانی ئەنجامی لێکدانی ژمارە خۆبەشەکان، چاریش دابەشە، کەواتە دەبوایە شەماڵ بنوسی 28 یەکسانە بە دوو جاران دوو جاران حەفت. ئەوە دەبووە هەموو کۆڵکەکان دەبوونە خۆبەش. کەواتە چارەکەش دەبی بینوسی بە دەکاتە دوو جاران دوو، چونکە چار خۆبەش نییە. پرسیاری 40. جوامێر بە دوو ساڵ لە جوان گەورەترە. سازانیش بە پێنج ساڵ لە جوامێر بچووکترە. تەمەنی هەریەکە لە جوان و سازان چەندە؟ ئەگەر تەمەنی جوامێر 12 ساڵ بی و ژمارە خۆبەشەکان کە بەکارت هێناوە لەو پرسیارە دیاری بکە. کەواتە پرسیارەکە وەکو ئەوەی وایە دوو پرسیار بی، دوو بەشە. یەکەم جار تەمەنی جوان و سازان چەندە، دوایش کامە ژمارە خۆبەشە کە بەکارت هێناوە لەم پرسیارە. جوامێر بە دوو ساڵ لە جوان گەورەترە. گوایە دەتوانین بنووسین چونکە جوامێر گەورەترە، واتە ئەگەر تەمەنی جوان دوو لەگەڵ دوو ساڵ ئەو جا وەکو جوامێری لێ دێ. پاشانیش سازانیش بچووکترە لە جوامێر بە پێنج ساڵ، واتە تەمەنی سازان ئەگەر کۆی بکەمەوە لەگەڵ پێنج ئەوجا دەکاتە تەمەنی جوامێر. یان دەتوانم بنووسم تەمەنی سازان دەکات تەمەنی جوامێر پێنج ساڵیشی لێ کەم کەمەوە، ئەوهاش دەبی. ئێستا من کە زانیم جوامێر 12 ساڵە، ئەوجە زۆر ئاسانە، واتە تەمەنی جوان کۆ دوو دەکاتە 12. یان ئەگەر نەنووسم جوان دەتوانم تەنیا بنووسم پیتی ج، ئەگەر کۆی کەمەوە لەگەڵ دوو دەبتە 12، ئەوە هاوکێشەیە. سازانیش ئەگەر کۆی کەمەوە تەمەنەکەی لەگەڵ پێنج دەکاتە 12، یان س کۆ پێنج دەکاتە 12. ئێستا هاوکێشەکان ئەو هاوکێشە و ئەو هاوکێشەی شی کار دەکەم. ئەگەر چ ژمارەک کۆی کەمەوە لەگەڵ دوو دەبیتە 12، بە دڵنیاییەوە ژمارە 10، کەواتە جوان 10 ساڵە، چونکە ئەگەرە من دەی بینم لەگەڵ ئەو دووەی کۆی کەمەوە دەکاتە 12، کەواتە جوان تەمەنی 10 ساڵە. چ ژمارە کۆ کەمەوە لەگەڵ پێنج دەبیتە 12، ئەویش هەر ژمارە حەفت. ژمارە حەفت ئەگەر سئەکەی لابەم لە جیاتی دانان سئەکەی لابەم حەفتی بنووسم، کۆی کەمەوە لەگەڵ پێنج دەبیتە 12، کەواتە تەمەنی سازانیش حەفت ساڵە، جوانیش 10 ساڵە، جوامێریش 12 ساڵە. ئەوە هەر سێکیانمان زانین. کامە ژمارەی خۆبەشمان بەکارهێنا؟ لێرە دوومان بەکارهێنا خۆبەشە، پێنج خۆبەشە، حەفتیش خۆبەشە، 10 و 12 دابەشە. پێداچوونەوە و ئامادەبوون. ئەو پرسیارانە 41 و 42 و 43 و 44. هەست دەکەم ڕەنگە بتوانم بیان هێڵمەوە با هەر هەر هیچ نەبی یەک لەوانە یان دوو لەوانە شیکار کەم. 4380 کۆی بکەمەوە لەگەڵ 2647 هەمیشە لە لای ڕاست کۆکردنەوەکەی دەست پێ دەکەم. سفر و حەفت هەر حەفت، هەشت و چار 12، یەک و سێ چار لەگەڵ شەش 10، یەک و چار پێنج، پێنج و دوو دەکاتە حەفت. کەواتە دەنووسم 7027. لێ دەرکردن حەفت سفڕی لێ بڕوا هەر حەفت، لێرە 10 چونکە شەشەکەی خورد دەکەمەوە، 10 پێنجی لێ بڕوا پێنج، کە شەشەکەم خورد کردەوە ئەو سفڕەش بوو بە نۆ، نۆ یەکی لێ بڕوا نۆ کەم یەک، دەتوانم ئەوها نۆ کەم یەک دەکا هەشت، ئەوجە شەشەکە کە بووبووە پێنج کە خورد کراوە بووە پێنج، پێنج کەم دوو دەکاتە سێ، واتە 3857. ئەژمێر بکە لێرەش هەروا زۆر باوەڕ ناکەم زۆر زەحمەت بی. چار کۆ پێنج دەکاتە نۆ، سفر کۆ شەش یەکسانە بە شەش، هەشت کۆ هەشت یەکسانە بە 16، دوو کۆ شەش یەکسانە بە هەشت لەگەڵ یەک نۆ، ئەوجا حەفت کۆ یەک یەکسانە بە هەشت، پاشان چوار کۆ دوو یەکسانە بە شەش. ژمارەکە بۆ چەند؟ دابڕینی یەکان ئەوە، ئەوجە دابڕینی هەزاران 689669. پرسیاری 44، شەش نۆی لێ بڕوا نابی، 16 کەم نۆ یەکسانە بە حەفت. یەکسانە بە حەفت، 16 نۆی لێ بڕوا یەکسانە بە حەفت. ئەو هەشتە بووە حەفت، حەفت کەم نۆ نابی، پێنجەکەی خورد دەکەینەوە، 17 کەم نۆ دەکاتە هەشت. پێنجەکە بوو بە چوار، چوار کەم سێ یەکسانە بە یەک. ئەوجا دێمە لای هەشتەکەی، هەشت سفڕی لێ بڕوا هەر هەشت، ئەوجا ئەو دووە کەم ئەو یەکە دەکاتە یەک، واتە 18187. ئێستا هێمای گچکەترە لا گەورەترە یەکسانە بە دانێ. بەراورد دەکەم خانە بە خانە، هەمیشە لە لای چەپ بێگومان دەبی ڕەنووسەکان ژمارەیان وەک یەک بی، واتە ئەگەر لێرە چار ڕەنووس لێرەش دەبی چار، دەنا ئەو جۆرە بەراوردە کە ئێستا دەیکەم ناکرێ. کامە ڕەنووسەکان ژمارەی ڕەنووسەکان گەورەتر بوو ئەو گەورەیە. ئێستا بەراورد دەکەم سێ سێ وەکو یەکە، هەشت هەشت وەکو یەکە، سفڕ چوار چار گەورەیە، کەواتە ئەو ژمارەیە گەورەترە. ژمارە یەکەم لە لای ڕاست گەورەترە، هێمای گەورەترە دادەنێ. پرسیاری 46 دیسان بەراوردەکە لە چەپەوە، شەش و شەش وەکو یەکە، ناتوانم بزانم کامە گەورەیە. نۆ و حەفت، نۆ گەورەیە لە حەفت گەورەترە، کەواتە ژمارە یەکەم بچووکترە، کەواتە ژمارە یەکەم بچووکترە، ژمارەی دەستی ڕاست بچووکترە. پرسیاری 47، دەلال دوو پارچە جۆری 50 دیناری، دوو پارچە لە جۆری ئەوە چوار وشەیە کرایتە یەک وشە، چوار وشە بە یەکەوە لکاوە بەبێ هیچ. هۆکارێک. دوو پارچە لە جۆری 50 دیناری و یەک پارچە لە جۆری 500 دیناری هەیە یان لایتی. پاشان دەچی دەلال چ دەکا 100 دیناری بە پێنووسەک دەدا 250 دیناریش بە ڕاستە. ئایا چەند پارەی لە کن دەمینێتەوە؟ دوو جۆری 50 دیناری واتە 50 و 50 یان دوو جاران 50 ئەوە 100 دینار لەگە 500 دیناری ئەوە 600 دیناری لە کنە لەلایە سەدی لێ دەڕوا لۆ پێنووسەکەی دەمینێ 500 دیسان 250 شی لێ دەڕوا دەمینێتەوە 250. ئەگەر نا دەتوانین لێرە تەماشایەکی بکەین بزانین دوو جۆر چونکە دوو جۆری لە 50 دیناری لەکنە دەنووسم دوو جاران 50 دەکاتە 100. پاشان یەک جۆری لە 500 دیناری لەکنە یەک جاران 500 هەر 500 ئەوجە کۆ دەکەمەوە 100 و 500 دەکات 600. پاشان 600ەکەی پێنووسێک دەکڕی بە 100 دەمینێتەوە 500 لەکنی چونکە 600 سەدی لێ بڕوا. ئەوجە 500 کە ماوە لە کنەی دیسان 250 دەڕوا بە ڕاستەی دەدا دەمینێتەوە 250 دیناری لامایەوە دەلال. دێمە لای پرسیاری وێنەی ڕوونکردنەوەی بەکاربێنە بۆ شیکاری پرسیاری 48 و 49. لێرە چۆنیەتی چوونە خوێندنگە بە ئاسۆیی بە شێوە بە کام شێوە بە کام ئامێر بە چ شێوەیەک خوێندکارەکان دەچنە خوێندنگە. لێرەش ژمارەی خوێندکاران هەندێکیان بە ئۆتۆمۆبیل دەچن، هەندێکیان بە بەس، هەندێکیان بە پێ دەڕۆن، هەندێکیان بە بایسکل. ژمارەی پرسیاری 48 ژمارەی ئەوانەی بە پێ دەڕۆن چەندی زیاترە لەوانەی بە ئۆتۆمۆبیل دەگەن؟ ئەوانەی بە پێ دەڕۆن ئەگەر تەماشایم کەم بخینمەوە لێرە پێنج کەسن، ئەوانەی بە ئۆتۆمۆبیلیش دەچن دوو کەسن، پێنج چەندی زیاترە لە دوو، پێنج کەم دوو دەکاتە سێ، سێ زیاترن، سێ کەس زیاترە، ئەوەتە سێ. ژمارەی خوێندکاران لە پۆلەکە چەندە؟ واتە بەخۆی نەدەبا نووسرابا لە پۆلەکە ئەوەی ڕاستی بی، ژمارەی ئەو کەسانەی وەڵامیان دایتەوە چەندە؟ چونکە ڕەنگە هەیە لە پۆلەکەی بی و وەڵامی نەدابیتەوە، واتە لەگەڵ نەبی ناوی. ژمارەی خوێندکاران لە پۆلەکە چەندە؟ چ دەکەین؟ ئەوە زۆر گرنگە ئەو پرسیارە. دەچین تەماشا یەک بە یەکی ئەو ئەستونانە دەکەین، دەکەم و ژمارەکان کۆ دەکەمەوە. لێرە دەخینمەوە دوو دوو کۆی دەکەمەوە لەگەڵ هەشت، ئەوە دوو هەشت دەکات دە، ئەوجە کۆی دەکەمەوە لەگەڵ پێنج دەکا 15، ئەوجە کۆی دەکەمەوە لەگەڵ دوو دیسان دەکاتە 17، واتە 17 کەس وەڵامی پرسیارەکانیان دابەوە. دێمە لای شیکاری پرسیارەکان دەروازەیەک لەسەر مێژوو. ئیراتۆسثنیتس زانایەکی بیرکاری بوو، ڕێگایەکی دۆزیەوە بۆ لابردنی ژمارە دابەشەکان بۆ مانەوەی تەنها ژمارە خۆبەشەکان. لەو لیستەیە لە تێنووسەکەت بنووسەوە. یەک، ژمارە یەک بسڕەوە، یەک چونکە نە خۆبەشە نە دابەشە، واتە دەچین لێرە ژمارە یەک دەستڕینەوە. ئەگەر ئەمە تەمەشاکەین بزانم دەتوانم ژمارە یەک بستڕمەوە یان ئەمە سڕیتمەوە، بەس ئەگەر ئێستا بیسڕمەوە باشترە بە یەکەوە بیسڕینەوە، یان ڕەنگە نەکرێ، بزانم دەکرێ یان ناکرێ. وابزانم دەتوانم، تۆزەک کاتی دەوێ. ژمارە یەک دەستڕمەوە چونکە نەخۆ بەشە نەدابەشە وەکو گۆتمان لەو خشتەیە. ئەوە ژمارە یەک، ژمارە یەک دەسڕینەوە، ئەوە ژمارەیەک تەواو شڕایەوە. ئەوجا هەر یەکە لە ژمارەکانی دوو و سێ و پێنج و حەفت دەور بدە، ئەو ژمارانە خۆ بەشن لەبەر چ؟ با تەمەشاکەین و دەوریان بدەین. ئەوە دەورماندا دوو و سێ و پێنج و حەفت خۆ بەشن چونکە تەنیا دوو کۆڵکەیان هەیە. چونکە تەنیا دابەش دەکرێن بەسەر خۆیان و بەسەر یەک، بەسەر هیچی تکە دابەش ناکرێن، لەبەر هەندێ خۆ بەشن. ئەوشمان تەواو کرد، دێینە لای پرسیاری سێ، چەند جارەی ژمارەکانی دوو و سێ و پێنج و حەفت بسڕەوە؟ بێ ئەوەی دوو و سێ و پێنج و حەفت بسڕیەوە، تەنیا چەند جارەکانی نەک چەند جارێک کە دوو جاران یەک، واتە دوو جاران دوو، دوو جاران سێ، ئەوانە هەمووی بسڕەوە. دەتوانی چی بڵێی دەربارەی ئەو چەند جارانەی سڕاونەتەوە؟ باشە با بیانسڕینەوە چەند جارەی دوو، واتە دوو، چار، شەش، هەشت، 12، 10، هەموویان بسڕەوە. هەموویان دەسڕینەوە لێرانە. بزانم دەتوانی بیانسڕینەوە؟ وابزانم ناتوانی. دەتوانم. کەواتە چاری دەسڕمەوە، شەشی دەسڕمەوە، هەشتی دەسڕمەوە، 10، 12، 14، 16، ئەو چەند جارەی دوو هەمووی دەسڕمەوە، 22، 24، 26، 28، 30، 32، 34، 36، 38، 40، 42، 44، 46، 48، 50، ئەوە چەند جارەی دووم هەموو سڕیەوە. ئێستا چەند جارەی سێش دەسڕمەوە، واتە سێ، نۆ، 12، 12 سڕایتەوە، بەڵام 12، 15، 21، 27، چەند جارەی سێ، 39 و چەند جارەی سێم سڕیەوە و ئەوە چەند جارەی سێ. ئێستا چەند جارەی پێنج هەمووی بسڕمەوە، واتە 15، 25، 35، 45، هەمووی بسڕمەوە چەند جارەی پێنج. ئێستا چەند جارەی حەفتیش بسڕمەوە، 14، 21، 28، ئەوانە هەموو سڕاینەوە. چەند جارەی سێ، 33ش دەسڕمەوە، چەند جارەی سێیە. ئەوجا چیت کە چەند جارەی سێ بسڕینەوە، چەند جارەی حەفت، 49ش دەسڕمەوە، چەند جارەی حەفتە. ئێستا وابزانم چەند جارەی هەموو ژمارەکان سڕایەوە. 37، 17، 29، 23، 13، 11، 31، 41، هەموو سڕانەوە. ئێستا نووسرابوو دەتوانی چ بڵێی دەربارەی ئەو ژمارانەی کە سڕاونەتەوە. ئەو ژمارانەی کە سڕاونەتەوە بێجگە لە یەکەکە، ژمارەکان ژمارەی دابەشن، چەند جارەنە، واتە ژمارەی دابەشن. ئێستا چ بکەین؟ چارەم، هەر ژمارەیەک نەسڕابێتەوە دەور بدە هەر یەکەیان چەند کۆڵکەی هەیە، ئەو ئەم ژمارانە کامە جۆرن. ئێستا دەوریان دەدەین ئەوەی نەسڕاینەوە، 11، 13، 17، 19، 23، 29، 31، 37، 41، 47. ئەو ژمارانە هەموویان کە دەورمان داینە تاکن، بێجگە لە دووەکەی بێگومان، هەموویان خۆ بەشن، هەموویان ژمارەی خۆ بەشن کە دەورمان داین، ناتوانین دابەشیان کەین بەسەر هیچ بێجگە لە ژمارەکە خۆیان و ژمارەیەک دوو کۆڵکەیان هەیە. ئەوش تەواو بوو. لیستەکە تەواو بکە هەتا دەگەیە ژمارە 100، هەموو ژمارە خۆ بەشەکانی بنووسە. ئەگەر لیستەکەی تەواو بکەین لێرانە ئەمن لیستەکەم تەواو کردەوە، واتە دیسان لە 51ەوە هەتا 100. ئەوجا دیسان ژمارە دابەشەکانم سڕیەوە. ئێستا ئەوانەی کە ماینە کە هێڵی سۆریان بەسەردا نەهاتیە ژمارە خۆ بەشەکانن، 53، 59، 61، 71، 79، 89، 83، 73، 97. ئەوە بەو جۆرەی دەتوانین ئەگەر چەند جارەکان بسڕینەوە، دەتوانین بزانین ئەو ژمارانەی کە خۆ بەشن کامەنە کە ماینەوە. ئەوە تەواو بووین لێرەش بزانین پاشان چیە. شرۆڤە بکە بۆچی تاکە ژمارەی جووت دوو دادەندرێت لە لیستی ژمارە خۆبەشەکان، چونکە دوو ڕاستە جووتە بەڵام تەنیا دابەش دەکرێت بەسەر خۆی و بەسەر یەک، واتە تەنیا دوو کۆڵکەی هەیە، هەر ژمارەک. تەنیا دوو کۆڵکەی هەبی خۆ بەشە. ئەوجا هەر چ ژمارەک بی خۆ بەشە. لێرە هاتمە کۆتایی ئەو وانەیە، دێمە کۆتایی ئەو وانەیە، ئەو لاپەڕەیە ببورن، هاتمە کۆتایی لاپەڕەکە و دێمە کۆتایی وانەکە و هەتا وانەی داهاتوو هەر بژی.